ئێمە لە گوندی کەندەکەوەی شەهیدانین لە پارێزگای سلێمانی کە گوندێکی زۆر زۆر نزیکە لە ناوەندی پارێزگای سلێمانی و لە پارێزگای سلێمانیەوە. لەم گوندە بچکۆڵەیە قوتابخانەیەکی بچووکی شەیەکە. ئەم قوتابخانەیە نە بینایەکی حکومی هەیە، ئەم قوتابی و مامۆساکانیان هەم قوتابی وانە بخوێنێ، هەم مامۆساوانە بڵێتەوە و نە شوێنێکی گونجاو هەیە بۆ ئەوەی قوتابیەکان لە کاتی وانە وتنەوەدا تیدادا بنیشن و هەم لە گەرما، هەم لە سەرما، هەم لەو پێوەرە ستاندارتانی کە بۆ خوێندن هەیە لە جیهان و لە کوردستانیشە ئەمان بێبەرین لێی. من ئەمەوێت ئەمڕۆ مامۆسا و قوتابیەکانی ئەم قوتابخانەیە بدوێنم، بزانم کێشە و گرفتیان چییە و داواکاریان چییە. سەرەتا ئەمەوێ مامۆستا فواد بدوێنم بەڕێوەبەری ئەم قوتابخانە بچکۆڵی کە لەم گوندە هەیە. مامۆسا، باسی ئەم قوتابخانە بۆ بکەیت، چۆن دروست بوو و کێشە و گرفتان چییە و داوای چییەکەنیەوە؟ من مامۆستا فواد محەممەد عارف بەڕێوەبەری قوتابخانەی ڕاهەندی بنەڕەتیم لە گوندی کەندەکەوەی شەیدان کە ئەکەوێتە سنووری شارەوانی تاسڵۆجا و هەروەها ئەکەوێتە ناو سنووری هێزەکانی فەرماندەیی، یاخود بڵین سنووری فەرماندەیی هێزەکانی هەفتە. ئێمە ئەم قوتابخانەمان تازە کراوەتوانێت لە مانگی دەی ئەم ساڵە کراوەتوانێت لە کۆتایی مانگی دەیە توانیمانێت دەست بەکار بین و پێشوازی لە قوتابیەکان بکەین بۆ قوتابخانەکەمان. ئێمە قوتابخانەکەمان وەکو ئیبینین قوتابخانەکە بینایەکی 200 مەتری ئەهلیە، نە ئەرزی کاشێ و نە سەقفەکانیشی جبسنە کە ئەمە کێشەمان بۆ دروستەکە بۆ چەند ڕۆژی داهاتوو بۆ وەرزی زستان. بەدڵنیاوانێ بینەکە سارد ئەبێت بۆ قوتابیان، لەبەر ئەوەی ئێمە هەتا ئێستا نەوت نەگەشتووەتە دەستمان و زۆر پاشمان نییە بۆ گەرمکردنەوەی قوتابیەکان و لە سەرماهتاک و بیان پارێزین. ڕێگای هاترمان بۆ قوتابخانەکە ڕاستە مامۆستاکانمان دەستخۆشیان لە یەکەم زۆر دڵسۆزن، زۆر بەتوانان، زۆر لە خۆبردوانە ئیش و کارەکانیان ئەنجامەدەن لێرە، هەموویان لە ڕێگای دوورەوە دێن. نۆ مامۆستان هەر نۆیان وانە بێژن دەرچووی کۆلیژی پەروەردەیەکانن. من بە تەنها میلاکم لێرە و ئەرکی بەرپرسایەتی و بەڕێوەبەری قوتابخانەکەم لە ئەستۆ گرتووە. ئەگەر کاکزانە لەگەڵم بێت، ئەم قوتابخانەی کەندەکەوە کە لە کەندەکەەوە هەیە، قوتابخانەی ڕەهەند لە نۆ مامۆستاپێک دێت و لە 48 قوتابی کە لێرەوانە ئاخوێنن لە قۆناغی بنەڕەتین لە یەکی سەرەتایی تاوەکو شەشی سەرەتایی تێدا خوێنن. ئەگەر کاکزانە وێنەکان بگوازێتەوە، ئێرەمە یەکێکە لەو پۆلانی کەوانی تێدا خوێنرێت، دیواری کە بین کراوە لەگەڵ ژووری مامۆسایان و بەرپرسی ئەم قوتابخانەیە بە وایت بۆردەکان بە ئەو تەختانی کەوانی لەسەر خوێنرێت بین کراوە کە هیچ مەرجێکی گەرما و سەرمای تێدانی ئەم قوتابیانی کە لێرە دانیشت و نوانە ئاخوێنن بە هیچ نازانم کە وەرزی سەرما بێت وەک لە کاتی باران و سەرمایە چۆن ئەم سەرمایان نابێت یان گەرمایان نابێت و چۆن وانە ئاخوێنن. بەڕاستی شوێنێکە کە زۆر بچووک و زۆر تەسکە بۆوانە وتنەوە. ئەوش ئەمەوێت ئەو پرسیارە بگێنم بە بەرپرسانی پەروەردە لەم هەرێمی کوردستانەوە لە پارێزگای سلێمانی، ئەمە ئەبینم بە چاوی خۆتان، ئەمە لەوە ناچێت یەکەم قوتابخانە و کۆتا قوتابخانەش بێت کەی وەڵامێکی منتەقی و وەڵامێکی دڵخۆشکە دەدەن بە هەم کەسوکاری قوتابی، هەم مامۆسا، هەم قوتابیەکان کە بۆ ئەوەی دڵنیا بن لە خوێندنیان و دڵنیا بن لەو شوێنی کە قوتابیەکان نێرم بۆ خوێندن. من ئەمە یەکێک لەم قوتابیانەش بدوێنم کە قسەمان بۆ بکەن ئایا ئەوان داواکاریان چییە، ئایا ئەوان ئەم ژهۆڵی خوێندنی کە بۆیان دابین کراوە لە ئاستی ئەوەیە کە ئەوان بتوانن وانی تا بخوێنن. تۆکو قوتابیەک لە ئاستی ئەم هۆڵی کە تیاوانە خوێنی ئەو شوێنی وانی تا خوێنی ڕازیت؟ داواکاری چییە؟ داواکاری من ئێستا حەیەکمان ببکەنەوە تەختە زۆر ناخۆشە. هۆڵەکەتان بچووکە بە خوێندن؟ بەڵێ. داوای چیت هەیە لە وەزیری پەروەردە؟ پرسیار بنێرە، داواکاریەکەت بنێرە بۆ وەزیری پەروەردە. زۆر ناخۆشە ئەو ئیدارەگە لە مەتەکەڵە. باسی ئەوم بۆ بکە، چیت هەیە بە وەزیری پەروەردە بیڵی؟ چی پەیامێک تەیەک وەزیری پەروەردە وەزیرە و بەرپرسی یەکەمە لە کەرتی پەروەردەیە، داوای چی لێ یەکەیت؟ داوای لێ یەکەیت ساحەیەکمان بۆ بکاتەوە. تۆ چی داواکاریەک تێ لە وەزیری پەروەردە لە بەرپرسانی پەروەردە بۆی داواکاریەکانتان جێبەجێ بکەن، ئەم قوتابخانەکەتان بۆ هۆڵی خوێندنەکەتان؟ لەحلەکانمان زۆر ناخۆشم، ئەکەوێ بە پشتەوە و ساحەیەکیشمان بۆ دروستکرد. شوێنی خوێندنەکەتان بچووکە؟ بەڵێ، تەسکە. زۆر باشە. ئەی تۆ چی پەیامێک تێ بۆ وەزیری پەروەردە بۆ بەرپرسانی پەروەردە لە کوردستان چیتان بۆ بکەن؟ لەڵێم ئەستا باش شوێنەکەمان بگۆڕێ. بیکەن بە چی؟ چیت باشترە؟
نەکەمان چکۆلێت تەسکە. زۆر باشە. ئەی تۆ چی داوایەک تێ لە بەرپرسانی پەروەردە لە مامۆستا من دەڵێم بە زۆپا وشتمان بۆ بێنن نەوت چی تەرم پێویستە داوای بکەن؟ مامۆسا داوا بردێک و مەماسە پۆلەکەمان ناخۆشە و تەسکە و وەزیری پەروەردە بەرپرسانی پەروەردە لە پارێزگای سلێمانی و لە هەرێمی کوردستان ئەوەی گوێبیستی بوون ئەوەی بینن پەیامی قوتابیانی قوتابخانەیەکی بچووکە سوچێکی پارێزگای سلێمانیە ئەگەر بگەڕێین ئەگەر بە دواداچوون بکەن چەندەها قوتابخانەی ترمانەیە کە کێشەی زۆر گەورەیانەیە لەواچێت کێشەی ئەم شوێنە تەسک و ئەم شوێنە بچکۆلەیان نەبێت کە چەند قوتابیەک بە تامەزرۆییەوە دایک و باوک کەسوکاریان بیان نێرم بۆ خوێندن بەڵام بۆچی خوێندنێک بۆ شوێنێک کە بە هیچ شێوەیە گونجاو نیە بۆ خوێندنی گەورە چی خواست کە منداڵێک دێ لێرا خوێنێت کە بەرگەی گەرما سەرماک برسێتی بەرگی ئەو جەوە ناخۆشە ناگرێت کە ئێسەر ناوم هۆڵی خوێندنە هەیە هیوادارم ئێوە گوێبیستی بن و بیبیستن و داواکاریە بچووکەکانی ئەمان جێبەجێ بکەن. من ئەمەوێ پەیوەندی بە وەزیری پەروەردەوە بکەم و کۆمەڵە پرسیاری لێ بکەم زانمایە ئەو چۆن وەڵامەداتەوە چی چارەسەرێکی پێیە بۆ کێشە گرفتی ئەم قوتابخانەیە؟ وەزیری پەروەردە وەڵامی پەیوەندیەکەمان ناداتەوە پەیوەندی بە مامۆسا دڵشاد بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی یەکەم بزانین ئەوان چی وەڵامێکیان پێبێت بۆ ئەم قوتابخانەوە چی یەکەن بۆ چارەسەرکردنی کێشە و گرفتی ئەم قوتابخانەیە؟ مامۆسا دڵشاد ئەم کاتت باش؟ مامۆسا من پێشەوام لە کەناڵی BMC ئێستا لە قوتابخانەی ڕاندین لە کەنەوەکەوەی شەهیدان کۆمەڵە کێشە و گرفتیانە بوو ویستمان ڕاستەوخۆ دەنگی و مامۆساییانە بگەینی مامۆسا دڵشاد اینجا نازانم چۆن ئەتوانین قسە لەگەڵ خۆیان بکەین و باشە زۆر زۆر سوپاس دەستە خۆش بە بەڕێزی ئەمە سکرتێری مامۆسا دڵشاد بوو کە بە بیانوی ئەوەی مامۆسا دڵشاد لە کۆبوونەوەیە لەگەڵ وەفدێکی وەزارەتی پەروەردە نەیتوانی تەلەفۆنەکە یاخود پەیوەندیەکەی کە وەڵامی ئەمەوەیدا بگەینێ بە مامۆسا دڵشاد. ئەم قوتابخانەیە قوتابخانەی ڕەهندی سەرەتایی یاخود بنەڕەتی لە وتمان لە نۆ مامۆستا و لە 48 قوتابی پێگاتون لێرە کە وانە ئەڵێنە و وانەی تیا خوێنن لەو نۆ مامۆستایی لەو نۆ کەسەی کە ستافن لێرە دوو کەسیان خۆبەخشن یەکێک لەوانەی کە خۆبەخشە لایەنێکی زۆر گرنگی قوتابخانە کە زەرورە کە پاکوخاوێنی و پاکوخاوێنی هەم لە هۆڵەکانی خوێندن هەم لە قوتابخانەکە کارگوزاری ئێرە خۆبەخش هاتووە لێرە کە خزمەتی ئەم قوتابخانە کات و پاکوخاوێنی ڕاگرێت ئەگەر کاکزانە هاوکارم بێت زەویەکە نیشان بدات وێنە بگرێت ئەم زەویێ نازانم یعنی چۆن چۆنیە بۆ بەرزی و نزمی تیانە هۆڵەکانی خوێندنە ئەمە گشتی منداڵیەکی سەرەتایی و دوو سەرەتاییە کە بڕوات پایلی هەڵەکەوێت چۆن یعنی من کە خۆم هاتم پام لێ هەڵکەوت خەریک بوو بکەوم یعنی شتێکی زۆر نەگونجاوە ناو هۆڵەکانی خوێندن تەپ و تۆز یعنی شوێنێک کە نازانم ئەمێ وەڵامیان پرسیارم بۆ ئەوانە جێبێڵم کە بەرپرسن لەم حاڵی کە لەم قوتابخانەیە ڕۆدا کە بیناکەی بینایەکی تایبەت ئەهلیە ینە و خەڵکە کە ئەمان گرتوانە بکرێت ئەم بینایە منەمەوێ بڕۆم هۆڵەکانی تر بگەڕێم کە چۆن چۆنیە
لێرە ئەمە مامۆساکانی ترن کە لێرە وەستا و نازانم ئێرە سەعات دوانزە و نیوینی وەڕۆیە شەوە تاریکە لێرە نازانمی تر قوتابیەکان لە هۆڵەکانە چۆن وانناخوێنن چۆن تەرکی زانە چێتە سەر ئەو وانانی کە مامۆستا لەسەر تەختەکە بۆیانە نووسێت ئەمەیکی ئیترە لە وڵانە گەر کاکزانە هاوکار بێت سەقفەکەی بگوازێتەوە هیچ شتێکی ینی ستاندارد نییە کە وایری کارەبا دەرچووە کە مەترسی کارەبا هەیە لەسەری کە ئەم قوتابیانە لێرەن کارەبا بیانگرەوە تەختەکانیان شکاوە و هۆڵەکە هۆڵێکی بڵی بچووک و تەخریبەن گونجاو نییە بۆ خوێنتن لەبەرو ئێمە ماڵە بۆ ماڵ دروست کراوە بۆ قوتابخانە دروست نەکراوە و سیستەمی ساردی و گەرمی و ڕووناکی و سیستەمی دەنگ کە ئێستا لە وڵاتە پێشکەوتوەکان و لە سیستەمە پێشکەوتوەکانی خوێندن و ئەم سیستەمی لارێمی کوردستان بەکارهێنرێت دەبێت لە هۆڵەکانی خوێندنە ڕووناکی سارد و گەرمی سیستەمی کۆمپیوتەری هەبێت بە داتاشۆ بە شێوازی زیرەک وانە بخوێندرێت لە سەر وایتبۆردەکان نەوەکو بەم شێوەی ئێستا کە وایتبۆردەکان بەشێکی شکاون یان ئێستا کە مای بینی لێرەمە هەر تەختەیەک بێت لەوە چێت و سبوخ کرابێت هیچ نازانم چۆن چۆنی هاتووە لێرە دانراوە ئەگەر کاکزانە ئەمەش بگوازێتەوە ئەمە هەر وێرانە نازانم بۆ خوێندن مامۆساوە تۆ سوودی لێبینی کە لێرە دانراوە ئێستا ئەنەوەڵا ئەوە لەبەرەوەی هەڵناوەسرێت بەو شێوەیە شێوەیەکی گونجاو نییە و هەڵناوەسرێت تەنها بە شێوەیەک دانراوە هیچخیر لە ئێستا سوودێکی وای لە نبینی تەنها ئەوەی کە هەڵواسرەوە لە ئێستا هەر ئادامەەوە بە بەنیازی ببینە دەرەوە سوودێکی وای نیە ئەوە حکومان وەساکەشیانڵ هیچ سوودێکیانی ئەم هەموو تەلەبەلم ژوریاداننراون ژوورێک وەکو هیچ شتێکی تیانە کە ستاندارد بێ و گونجاو بێت بۆ ئەمانتیە بخوێنن هەم لە تەختەکەیان هەم لە شوێنی دانیشتن هەم لە وایتبۆردەکەیان کە نووسنی لە سەرەکەن تۆ سەرماتە ئەوە قوتابیەکە کە وەکو خۆتانی بینن لە سەرمایانی ژوورێکە هیچ سیستەمێکی سارد و گەرمی تێدا نییە وەرزی سەرمایە سابی بینن چۆن سەرمایەتی هەردوو دەستی لە گیرفانی ناوە کڵاوێکی کردووە بەسەرەوە ئەڵێ سەرمامە وڵای بۆ کەموکوڕی کەموکوڕیمان زۆر زۆرە ئەمە کە ئەم مەکتەبە دروست بووە لە خەم و پەژارەی دایک و باوک دروست بووە دروستمان کردووە خۆمان هاتوین گەشتمان گەشتکارمان کردووە ئەوەی کە کراوە لەم مەکتەبە بە ئەرکی سەرشانی دایک و باوکی ئەم لادەیە کراوە هیچی حکوومەت هیچ شتێکی بۆ ئێمە نەکردووە ئەنج لە هەموو کەموکوڕێک و کەموکوڕیمان هەیە هەل لە نازانم لە سەرتا ئێمە ئەلێەوە هەل لە بەردەگای مەکتەبووکەی لە بەردەگای ماڵۆکەی دەژوورەوە هەر قوڕە دوو ڕۆژتر زستانە مناڵ من خۆم شخصی خۆم کچەکە مێنم بۆ مەکتب هەتا بەردرگاکە جانتاکەی بۆ هەڵەگرم جانتاکەی قورسە شانی ئەوە ناکە جانتاکە هەڵگرە داواکاری وەزارەتی پەروەداکەم ئێمە ئەوی لەسەر شانمان بکردمان بە مامۆسا بە تەلەبە و بە هەمومان لە نەوتە نیمانە زۆپایە نیمانە سەقفە جسم بردە ڕۆژی نڕیۆڕۆیە پۆلەکانە ئابێت چرا هەڵکەی تاریکە ناتوانیت خوێندنی تیا بەسەربەری ئەوەی کە ئەکرێ مامۆساکان زۆر زۆر سپاسیانەکەم لێرەوە لەگەڵ ئێمە وەکو ئێمە ئەرکی سەرشانی خوان هێناوە بەجیان کردو کە مامۆسای گرێبەستیشن هێشتا تاعینش نەکران و بە ئەرکی خوان لەسەر لوانە بێژن لەسەر گیرفانی خوان هاتووچۆکەن بەم ڕێگایە لەبەرەوەی بوو لەبەرەوەی نەوەی ئەم دوا ڕۆژە بگەێنە ئایندەیەکی ڕووناکەوە و کوردستانمان پێ ڕووناک بکەنەوە قوتابخانە بەرهەمهێنەری مامۆستا پزیشک قازی پارێزەر سەرۆکی وڵات جێگیری سەرۆکی وڵات و سەرۆکی حکوومەت و جێگیری سەرۆکی حکوومەت و وەزیرەکان و هەموو ئەو چینە گرنگانن بۆ کۆمەڵگا پێویستن بەڵام کە لە سەرەتای بنچینەیان لە قوتابخانەوەیە گرنگە قوتابخانە شوێنێکی شیاو بێت بۆ بەرهەمهێنانی ئەم چین و توێژە گرنگانەی کە نیشتیمان پێویستیانە بەڵام ئەوەی کە لەم قوتابخانە بینیمان و کە دەبینرێت لە بەشێکی زۆری قوتابخانەکانی هەرێم شایستەی بەرهەمهێنانی ئەو چین و توێژە گرنگێ نییە